پشدەر خاکی دڵگیرم، پشدەر تۆی خاکی جوان و دڵگیرم، جێگە و مەسکەنی باب و باپیرم. هەستم دەپڕێت بۆ زێدی لەدایک بوون، لەوێ فێربووم ژیانی پڕ لە ئەزمۆن. سەیری دیمەنی چیا و چۆڵ و دەشتی، ئاڵ و واڵا ڕازایەوە سروشتی. لە دووری تۆ وا دەرونی پڕخەمم، ساڕش نابێ برینی بێمەرهەمم. گەر هەزار ساڵی بژیم لە بیتوێن، لای من پشدەرە خاکی دڵڕفێن. چۆن بۆی دەرنابڕم تەواوی هەستم، ئاوێتەی تۆیە بیر و هەڵبەستم. چەند وشەی پاراو دەکەم بە دیاری، لە دوای مردنم بێت بە یادگاری. بەکاری دێنم بیرێکی ڕووناک، لەناخ هەڵقوڵێت وەک سەرچاوەی پاک. وا ئاسان نییە ئەم باس و خواسە، نەخشەی تۆ پشدەر بکەم پێناسە. من کارامەنیم بنووسم بە باشی، وەسپی تۆ ناکرێت بە منی ناشی. بۆم ڕێک ناخرێ ڕستە و وشەی جوان، وەکو هەژار و هێمنی موکریان. ئەوان مامۆستا و منیش خوێنکارم، هاوشێوەی ئەوان کوشتەی ڕۆژگارم. سەرەتا ناوی کام جێگا بێنم، ئازاری خەمم پێیدا مرکێنم. قەندیلی سەرکەش قەڵای بەرخودان، نەخشی خودایە خاکی کوردستان. دیمەنی باڵات وا سپی پۆشە، پڕ لە سەرچاوە و کانیاوی خۆشە. ئاوڕێچکەی بەستوە لەم شوێنە بەرزە، خۆش و زوڵاڵە ساردە وەک تەرزە. هاوشێوەی کەمە سەری گەوەڕێ، شەماڵ ڕای دەژاند گوڵی شەشپەڕێ. لەلایەک بولبول دەخوێنێت بە کوڵ، بە سۆزی خۆشی چۆن مەسنابێت دڵ. هەتا دەگەینە سەر لووتکەی بێدێو، دێتە سەر ڕێگان هەوراز و نشێو. زۆر لە یەک دوور نین گازێ و گەڵاڵە، مانگی نیسانێ لەم قەد و پاڵە. سەردێنە دەرێ وەنەوشە و شلێر، هاژەی بەفراوە یا دەنگی بلوێر. جارجار لەم شوێنە گەر بکەی سڵاو، ئەگەر پیریش بی دەبیەوە بەلاو. هاوسەی یەکترن سادر و مەروان، کۆزێ بەنەکێ لەگەڵ وارمیوان. سەری جاسووسان دوور بە دوور دیارە، شوێنێکی خۆشە کۆنە هەوارە. لەوێ هەڵدراون چادر و ڕەشماڵ، کیش لە سەرکانی دێنەوە بۆ ماڵ. بەناز و عیشوا دادەنێن پەنجە، هەنگاو هەڵدێنن بەلار و لەنجە. ژوێن و خۆشە لای گەنەماوی، مندۆک هاتە دەر لە ڕۆغ گیاخاوی. بۆ یەکتر دەدوێن بێژان و گیابەند، سەریان لێکداوە بوون بە زەمەند. ئاوی کۆترەلێ سارد و شیرینە، ئەو ساڕێژکەری زام و برینە. بینە سەرباسی چیای مامەندە، نرخ و بەهای ئەو ناکرێت مەزەندە. چەند چڕ و تیرە دار و دەوەنی، شنە شنیەتی مێرگ و چیمەنی. شوێنێکی بەرزاد و پەزەی ڕەنگین، نمونەی کەمە لەسەر ڕووی زەمین. ئەم شوێنە خۆشە زۆر بەسەپایە، دەڵێ جەننەت و بەهەشتی خودایە. تەماشای بکەن گەڕی سەربەنێ، دڵ و دەروونت بۆی ڕادەچەنێ. بە سۆز و خۆشە قاس بە قاسبی کەو، لە بەرزی دیارە پەڕکووری تیشڕە و. سەرچاوەی گوێزێ هەڵدەڕژێت بەخۆڕ،
کاتێک بەهار دێت دەڕوا پڕە و پڕ خێڵاتی مەنگوڕ لەم جێ سازگارە هۆبەیان هەڵدا لەم بەرپەسارە دەچنە مەڕدۆشین بێری شلومل سرنج ڕاکێشە شۆخی چاوبەکل شوان لە دەم ئاوان دەکات کۆکۆیە مەڕی بێردەکەن پێشنی وەڕۆیە سەیری کوڕەش بکەن یان مۆلی گەورە مژدای دەپۆشێ گەر کاتێ هەورە هەورە بروسکەی پێش ڕەژنەباران کە دەست پێ دەکات کاتی بەهاران کارێک دێنە دەر لە گەوە و نواڵان ڕێواز پەیدابوون لە ناو خیسماڵان ئاسۆس و کوڕیس ڕوویان لە چواسی سەرگوشتەی ئەوان چۆن بکەم باسی گەر بۆت بنووسم دەیان هۆنراوە هێشتا جوانی وان نیشان نەدراوە گەردی قەت بدەی لەم شوێنە جوانە جێی هەست و نەستی ئەوین دارانە ئەویش مەشهورە بە زێڕنەکێوی زۆر بەمانایە شۆرەت و نێوی لە بیرمان نەچێ سەری بەرقەڵشی و ئاوها ناسراوە لەو دیوە و لەو دی و کێوەڕەش ئەتۆش چڕ و زەمەندی بەوێدا هاتووە جادەی دەربەندی کۆمەڵک چیا ناوم هێناون لە تەنیش یەکتر بەڕیس وەستاون هەموو ئەوانە بوون بە هاوبەش خاکی پشدەریان گرتۆتە باوەش خاکی پشدەریان گرتۆتە باوەش